سلام علیکم بینەرانی کەناڵی ڕاپەڕین فامیلی، ئەم کاتە و هەم کاتێکتان باش. خۆشحاڵم لە قەزای حاجیاوەم لەگەڵ مامۆستایەکی ئاینی. ئەو مامۆستا ئاینیە لە ماوەی ڕابردوودا کاتی بەتاڵی خۆی بە دروستکردنی ئەو ئۆتۆمبیلە تەواو کردووە، یان دەکرێت بڵێین کاتەکانی بەڕێ کردووە. من لە مامۆستا ئەپرسم چی وای کردووە کە بیر لە دروستکردنی ئۆتۆمبێل بکاتەوە و دیزاینی ئۆتۆمبێلەکە و فکرەی دروستکردنی ئۆتۆمبێلەکەی لە کێ وەرگرتووە. هەر مامۆستام لایە، دەمەوێت سەرەتا خۆناساندنێکمان بۆ بکات و دواتریش باسی دروستکردنی ئۆتۆمبێل لەگەڵ مامۆستا بکەم. سلام علیکم مامۆستا. علیک السلام و رحمة اللە و برکاته یاخوا بەخێر بێن خوا سەلامەتت کات. سپاس بۆ دەرفەتە مامۆستا. بارک اللە سەرەتا بارک دەمەوێت اللە. خۆناساندنێکمان بۆ بکەی. بەڵێ من مەلا جێگر مێدێرەییم پێشنوێژ و وتارخوێنی مزگەوتی ئیمام حەمزە لە حاجیاوا. زۆر سپاس مامۆستا. بارک اللە زۆر فیک سپاس بۆ ئەو سەلامەت بی دەرفەتە و ان شاء اللە. مامۆستا دەمەوێت پێت بڵێم چی وای کردووە بیر لە دروستکردنی ئۆتۆمبێل بکەیەوە و فکرەی ئەم ئۆتۆمبێلەت لە کێ وەرگرتووە؟ بەڵێ من وەکو موسڵمانێک تەبعەن کە دەقە شەرعیەکان دەخوێنینەوە ئیسلام هانی خەڵکی بە تێکڕایی دەدا کەوا داهێنان بکەن تەمبەڵ و تەوەزەل دانەنیشن لە ماڵەوە جا داهێنان لە بوارە سوود بەخشەکان و سوودگەیەنەرەکان منیش ئەمڕۆ هەستاوم بە دروستکردن و تەواوکردنی ئەو ئۆتۆمبیلە خنجیلانە هەزاران سوپاس و ستایش بۆ خوای پەروەردگار کە مۆفەقی کردین بۆ دروستکردنی ئەو ئۆتۆمبیلە. هۆکارەکەی تەنها هاندان بوو کە ئاینی ئیسلام هانی دای کە لە ماڵەوە تەمبەڵ دانەنیشی و بیر لە دروستکردنی ئۆتۆمبێل کردەوە؟ ئەمە هۆکاری سەرەکی بوو. تەبعەن هۆکاری دیکەشی هەن، هۆکاری دووەمیشی زەروریەت بوو. زەروریەت وای لێکردم کەوا بیر لە دروستکردنی ئۆتۆمبیلێک بکەمەوە کە بۆ ڕاییکردنی کارەکانی ڕۆژانەم بەکاری بهێنم. مامۆستا دەڕۆین بۆ لای ئۆتۆمبێلەکە، باسی کەرەستەکانی ئۆتۆمبێلم بۆ بکە بزانین کەرەستەکانی لە چ پێکهاتووە؟ ئەو ئۆتۆمبێلە لە کەرەستەی بەکارهاتوو دروستکراوە، واتە ئەو کەرەسەیە کەوا بەکەڵکی خەڵکی نەماوە فڕێیان داوە، من کۆم کردۆتەوە و ئەو ئۆتۆمبێلەم لێ پێکهێناوە. مەبەست کەرەستەی نوێت بەکار نەهێناوە؟ حەتتا کۆنەم دەست کەوتبێت، دەستی دووم دەست کەوتبێت، بە هیچ شێوەیەک مەوادی نوێم تێیدا بەکار نەهێناوە. هۆکارەکەی چیە مامۆستا مەوادی نوێت بەکار نەهێناوە؟ بەڵێ هۆکارەکەی ڕوون و ئاشکرایە، ئەگەر هاتبا و مەوادی نوێ بایە چەندان قات تێچووی زیاد دەکرد. بۆیە خۆم لێ بەدوور گرتووە و ئەو مادەم بەکارهێناوە کە خەڵک ئیشی پێ نەماوە فڕێیان داوە و یاخود یعنی بە کەڵکی خەڵکی نەماوە بە تێچوویەکی زۆر کەم دەستم کەوتە و شتێک هەیە پێم بڵێی نموونەک چ شتێک بە کەلکی ماوە کو چ خەڵک سوودی لێ نابینێت تۆ سوود لێ بینیوە؟ بەڵێ ئەم پارچانە ئەگەر سەیری کەی ئەمە هەر دە سانتیم دە سانتیم ئەمە ئەلیکۆبۆنە ئەمە پانێڵە و پێکهاتە سەرەکیەکانی ئەم ئۆتۆمبێلە لە ئاسنی دژە ژەنگ بەکارهاتووە بە دەرەجەیەک، دواتر ئەلیکۆبۆن تێیدا بەکارهاتووە، ئەوەش ئەو پارچانەیە کە فڕێ دەدرێن ئەگەر ئەوەم دەستکەوتبن. پانێڵیش ئەمە دیارە. بەڵێ ئەمە پانێڵە، ئەو مادەیەی کەوا ساردی و گەرمی ناگوازێتەوە. مامۆستا باسی کەرەستەی دەرەوەمان کرد، باسی ناوەوەی سەیارەکە بکەین، بزانین چەند سەرنشین لەخۆ گرێت؟ ئەم بەڵێ ئەم ئۆتۆمبێلە تایبەت بۆ خۆم دروست کردووە ئێمە لە ماڵەوە چوار کەسین واتە ئەم ئۆتۆمبێلە چوار سەرنشین دەگرێت. خۆی سەیارەی کلاسیک کەمترین دیزاین لە ناوە بڵێن کەمترینیش کەلوپەلی هەیە وەگە سەیرکەی سیارە قەدیمەکانیش هەروان ینی هەندێک ئیستاپ و کلاج و بەنزین ئەمانەش نابینم. بەڵێ ئەمە باشترین سۆپی لەسەرە کە ئەمە ئیستۆپەکەیەتی ئەمە بەنزینەکەیەتی ئەمە ئەو بۆڕیە ڕووپۆشکردنی ماوە ناڵێم ناوە دیزانی ناوە دەستکاریکردنی ماوە ئەمە بریتە لە گۆڕینی ژێڕەکە هەم زیادی دەکەن هەڵەکەی چۆنە بژێنەوە بەڵێ ئەمە گڵۆپەکان لێرەوە پیشانی دەداکەوە لە سەر چ ژێڕێکە بەڵێ ئەمە بەسمەیە بەسمەیە کە سویست کردەوە وەکو ئۆتۆمبیلە مۆدیل بەرزەکان بە بەسمەیشەکە ئیدی لادان و هۆڕن و هەموو شتەکانی تێدا جێگیر کراون بەڵێ ئەمەش کلاجە بۆ کاتی گێرگۆڕین ئستا پشتەکان ئەمە ئیستۆپ بەڵام لەبەر هاوکارم هاوکار بێت نیشانی بدات نا ئەسای ماسەر لەگەر بە هەراوە بێت هەر تەنها بە قاز تاقیکەوە بەڵێ ئەمە ئیستۆپە ئەمە ئیستۆپە بۆ داناون بەڵێ جارە دوو ئاوێنە دەنا ئێرەش هەمووی دەکرێتە ئاوێنە کامل پشتەوەی دەبینی و جامی پشتەوەی هەیەی بۆی دواوە لێتەوە دیار بێ و بەڵام ئاوێنەکان گەورن هەر یەک بە دوو حیساب حسابی چوارانە ئەمە بۆی دادەندرێت بەڵێ ئەمە هەموو شتەکەی مەزبوتە بەڵێ باشترین ئستۆپی لەسرە کە زۆر بە دەگمەن تێک دەچێت و پێنج گێڕە. واتە سورعەتێکی تەواوی هەیە و بزوێنەرەکەی. پێنج گێڕەکە تاقی کردووە مامۆستا؟ هەتا چواری ڕۆیشتوم جارێ بە خۆشم متمانەم پێ نەبوو پێنجی تاقیکەمەوە ترسام لە سەرەتا دایە مەوزوعەکە بۆیە. سوکانەکەی چۆنە توندە شلە؟ سوکانەکەی باشە الحمدللە وەسەتە یانی لە سەیارەی شلتر بێ قورستر نییە. بەڵێ. مامۆستا مە باسی ناوی سەیارەکەشمان کرد بابزانین لە پشتەوە چت بۆ سەیارەکە کردووە بۆ ئەم دیزاینەت هەڵبژاردووە دیزاینەکەت لە کێ وەرگرتووە کە دەبینین ئەمە وازانم سندوقە وانیە؟ بەڵێ بەڵێ ئەمە سندوق ئەمە سندوقێکە جارێ ئەمە دەسک و شتەکەی ماون کردنەوەکەی ئەمە توانای هەڵگرتنی 200 کیلۆی هەیە ئەم سندوقە. باسی هەندێک کەرەستەی تری سەیارەکەمان کرد بەڵام پرسیارێک لام دروست بووە لەسەر دیزاینەکە چۆن ئەم دیزاینەت بۆ هەڵبژاردووە؟ ئەمە ڕاستی چکە دروستکراوی خۆمە فکرەکاری خۆمە ئیشەکاری خۆمە ویستیشم دیزاینێک دەرکەوێت کەوا ئیشی خۆم بێت یعنی هیچ کەسێک تەقلیدی هیچ کەسیش تێدا نییە هەمووی دیزە کامل هەمووی لە مێشکی خۆمدا هەڵمێنجاوە و بەرجەستەم کردووە لە دەمێکە مەیدانی خولیا عەمەلدا. ئەوەی کە ئۆتۆمبێل دروست کەی یان ئەم خولیا تازەت بوو دروست بوو؟ نەوەڵا دەمێکە ئەوەی ڕاستی بێ بەتەمای دروستکردنی شتی دیکەش بووم بەڵام جارێ وتم با لەو شتە بەسیتەوە دەست پێ بکەم ئەگەر سەری گر ئەو جار ئینشاڵا بۆ شتی جارێ بۆ دیکەش. پرسیار ناکەم شتی تر با بەڵێ. بچینەوە لای سەیارەکە و بەشی لای بۆ مامۆستا با باسی بۆینتی سەیارەکە بکەین بۆینتەکەی باشە. لە کوێیە دەرگاکەی لێ چۆن دەکرێتەوە ئەمە ئێرە هەموو داخراوە کەپسە بۆیە ئەو پرسیارم لا ڕاستە. دروست بوو. شەریکەی ئۆتۆمبێل کە بزوێنەرێک بۆ ئۆتۆمبێلێک دەبەستێ حیسابی دەرهێنانەوەشی دەبێ بکات دەبێ بۆنیتی بۆ دروست کات سیارەکەی تۆ حسابات بۆ کردووە بەڵێ بەڵێ سیارەی منیش ئەو حساباتەی هەیە لەو دی و لەو دی و بۆنیتی دەکرێتەوە ئەمە بەو شێوازە دەکرێتەوە بە ئاسانی دەتوانی دەستکاری بزوێنەرەکەی بکەی یان بەڵێ لەم دیوش بە هەماش بەڵێ لەم دیوش ئەمە داخینەوە وەڵا بارکراون بارکراون ئەمەش لەو لاش دەکرێتەوە لێرەش بە هەمان شێوە ئەم دەرگا ئەم دوو دەرگا هەیە ئەو دیو بە ئاسانی دەتوانی بزوێنەرەکەی دەرکەی یا بتوانی دەتوانی دەستکاری بەشەکانی لەگەڵم دابێت ناوەی بکەیت تۆزێک لە بۆمان تەسویر بکە مامۆستا وایەرمەنیش هەر بەخۆت کردووە بەشی زۆری وایەرمەنی تەبعەن بۆ خۆم هەموو ئیشەکانی خۆمن بەڵام وەسایەکی ئامۆزام هەیە وەسا مەحمود هەندێک بەستنی عەقڵ و ئەو شتانەی کەوا هەستیارن ئەو ڕۆڵی سەرەکی تێدا بینیوە دەستخۆشی لێ دەکەم لێرەوە. سپاس مامۆستا سپاس بۆ ئەو کەسەش کە هاوکاری کردووی باسی حەقلت کرد حەقل بۆ سارەوەیەک لە کاتێک مانای شتەکان تاگەدارەکاتەوە ئەم شتانت بۆ داناون یان ماوێتی تەبعەن زۆربەی شتەکان کە لە ئۆتۆمبێلدا پێویستە هەبێت لەم ئۆتۆمبێلەی منیشدا هەیە مەوزوعی کارەباییات هەیە و دەکرێت بەشی کەشی بۆ زیاد بکەین. واتە چواری و گلۆپ و بەڵێ لایت و بەڵێ هەموو هەمووی شتانە ئەوە مەزبوتە؟ هۆڕنی چواری لایت هەموو شتەکانی دەبێ هەبن و ئەوە ئاوێنە بۆ خۆتان هەیکەل کامل یانی ئۆتۆمبێلە دەتوانێت بەسەر شەقامدا بڕوا. بۆ مامۆستا سێ تایە بۆ نەتکرد بە چوار تایە؟ پرسیارێکی دەقیق و وردە. ئەگەر بە وردی لە وڵامەکانم تێبفکرن، من وتم مەوادی بەکارهاتووم تێدا بەکارهێناوە. تەبعەن ڕەنگە بپرسی بۆ، بەڵام ویستوومە کەمترین تێچووی تێبچێت. بە کەمترین تێچوو ئۆتۆمبێلەکە بڕوات. جا ئەگەر چوار تایە بایە گومانی تێدا نەبوو یەک تایە بایە مەسرەفی کەمتر دەبوو. ئێستا سێ تایە مەسرەفی لە یەک تایە زیاترە. ئەگەر چوار بایە بێگومان تێچووی زیاتری دەبوو. بۆیە هەر بە سێ تایە هەڵمبژارد بەو شێوازە. ناوت لێ ناوە چی؟ ئێستا ناوم لێ نەناوە، خۆی منداڵیش هەر وایە فەترێکی پێ دەچێت تا ناوێکی بۆ دەدۆزیەوە و ناوێکی خۆشی لێ دەنێ. ناوم لێ دەناوە بەڵام لە مێشکمدا هەیە بۆ نمونە ناوی بنێم زەمانەت بەڵێ چوە مەحکەم دروست کراوە یان ناوی بنێم دەستکرد تەبعەن لۆگۆ شتیشی بۆ دادەنێین و بەو شێوازە. پرسیارەشەکەم لە ئیشەکەت کەم ناکەمەوە بەڵام لە دوورەوە هەستەکەم سێتەگەرەیە ئەم هەیکەلەت بۆ دروست کردووە بۆی ڕوونکردنەوەی زیاترمان بۆ بدەی بۆ بینەرەکانیش ئەمە سێتەگەرەی وات لێ کردووە؟ قوربان من سێتەگەرە نییە ئەمە سیارەش نییە سێتەگەرەش نییە ئاسنم لە بیدایەتەوە داناوە ئەو جار ئەم هەیکەلەم لێ پێکهێناوە یعنی هیچ پارچەیەکم نەهێناوە بەم سەیارەی خۆمەوە بلکێنم واتا سێتەگەرە بێ یان سەیارە بێ یان هەر مەوادێکی دیکە بێ پارچەی بچووک بچووک لەحیمم کردووە و بێکەمەوە بێکەوە لکاندومە و ئەو ئۆتۆمبیلەی لێ دەرچووە و نەک لە دوورەوە سێتەگەرە بێ لە نزیکەوەش هەر سێتایە هەر سێتەگەرەیە بەڵێ. یەکەم سەفەر بەنیازی بەم سەیارە بکەی بۆ کوێ؟ لە مێشکمدایە شارە نزیکەکانی پێ بکەم یەکەم سەفەر یانی کام شارە لە حاجیاوە نزیکە ئەوێ دواتر مەرحەلە بە مەرحەلە هەتاوەکو شوێنی دووری ئینشاڵا پێ دەڕۆین ئەگەر بێت و لایەنی حکومی هاوکار بێت مەوزوعی قانونی ڕێگە بدا کە ئەمە لە نێوان شارەکان هاتوچۆ بکە بڵێ شارەکانی کوردستانی پێ دەکەین دۆست و خزمانی پێ بەسەر دەکەین. قانونت کرد لە ڕووی قانونەوە مامۆستا ئەمە لە ڕووی قانونەوە ڕێگە پێدراوە؟ بەداخەوە بەرهەمی خۆماڵی تۆزێک قوڕسکاری لەسەر هەیە بەڵام حەق وایە حکوومەت یعنی دەستگرۆی ئەو کەسانەش بکە کە چکە بەهرەمەندمان زۆرە لە بوارە جیاجیاکاندا حەق وایە یاسایەکی تایبەت یان بڕیارێکی تایبەتیان بۆ دەربکات ئەوەی کەوا داهێنەرە جا لە هەر بوارێکدا بێت دەستخۆشی لێ بکات و بتوانێ مەعنەویاتی بەرز کاتەوە ئێمە ناڵێین مادی بە دەری کابرا دەڵێ هەر مەعنەویات مەعنەویاتیان بەرز کاتەوە و ئەو شتەی کەوا لەسەر حکوومەت پێویستە ئاسانکاری بۆ بکات بڵێ دەبێت بۆی بکات ئێستا ئەمەی من کە هیچ تابلۆیەکی پێوە نییە ئێ حکوومەت تابلۆی پێ نادا ئەمە بۆ تابلۆی پێ نادا؟ لەبەرئەوەی دروستکراوی ناوخۆیە. ئێ خۆ لە وڵاتان ئەو کەسەی کەوا داهێنانێک دەکا خەڵات دەکرێت لەسەر ئەوەی کەوا لە ناوخۆ داهێنانەکەی کردووە و هەوڵ دەدەن پەرە بە ئیشەکەی بدەن. وەی کوردستانیش الحمدللە دەبێ وا بێت ان شاء اللە. باسی کۆمەڵێک شتی سەیارەمان کرد بەڵام ئێستا ئەمەوێ بزانم بەرزی سەیارەکە چەندە چەند مەتر درێژە و کێشی چەندە؟ درێژی ئۆتۆمبێلەکە سێ مەتر و نیوە، بەرزی دوو مەترە، پانی مەتر و نیوێکە و وەزنی ئۆتۆمبێلەکە 200 بۆ 250 کیلۆیە. لە ڕووی یاساییەوە تەواوە وەزنی بەم شێوازە؟ وەزنی کەمە، بەڵام چونکە مەوادەکە مەوادێکی بەکارهاتووە دەستی دوو، عەیبی نیە ان شاء اللە دەنا وەزنی کەمە. ئەمانە بەڵێ ئەمانە قسەیەکتان هەیە بۆ خۆشەویستانی مامۆستا؟ مزگەوتن فەرموون. مامۆستا چۆنی ئەحواڵت کاکە چۆنی ئەحواڵ برای گەورەن فەرموو عەلی گیان. بەڕاستی پێ خۆش عاڵین. من دەست خۆشی لە مامۆستای دەکەم. زۆر سپاس بەخێر بێن. زۆر سپاس بۆ تۆش زۆر سپاس بەخێر قسەمان سەر بۆ کەی چاوە. لەسەر ئەوەی کە مامۆستا ئەم ئۆتۆمبیلەی دروست کردووە چ تێ بۆ مامۆستا؟ وەڵای من دەست خۆشی لە مامۆستای دەکەم هیوادارم خەڵکی کە چاو لە مامۆستای کە بۆی ئەو شتانە دروست کەن هەم بۆ کوردیش باشە هەم بۆ مەنتیقەش شانازی پێوە دەکەین دەست خۆشتان لێ دەکەم زۆر سپاس. وەڵای منیش دەست خۆشی لە مامۆستای دەکەم و پێ خۆشحاڵم بۆی ئەگەر ئەو سارەی بۆ ماڵ و منداڵی خۆی ساز کردووە و زۆر سپاسیشی دەکەم. مامۆستا مادام ڕۆژێ بەم سەیارە پیاسە لەگەڵ ئەم بەڕێزانە بکە و. دەیکەین ئیشاڵڵا. جا ئەگەر بوێرن نا ئەگە بوێرن لەگەڵم سەرکەون وەڵا لە خزمەتیان داین بە سەر و بە ماڵ لە خزمەتی ئەو خۆشەویستانە داین ئەمانە خۆشەویستی مزگەوتن بەڕاستی لە چاکەیان دەرناچم زۆر هاوکار بوونە. مامۆستا دڵخۆشی کە دەتبینی هاوڵاتیان ئاوا دەستخۆشت لێ دەکەن کە ئۆتۆمبیلێکت دروست کردووە؟ بێ گومان هەموو شتێک کە دروست دەکرێ دەستخۆشیش هەیە و خەڵکیش ڕەخنەی هەیە و دەبێ بەرگەی ڕەخنەکانیش بگرین و وڵامی دەستخۆشیەکانیش بدەینەوە هەرکەسە و لە هەگبەی خۆیەوە لە جامی خۆیەوە شتەکەی هەڵدێنجێت ئەو خزمانە لە خۆشەویستی و محەبەتیانەوە بۆ ئێمە کە دەستخۆشیان هەیە ئێمەش دەستخۆشیمان هەیە. بۆ مامۆستا؟ وەڵای خۆشی هەر خۆشیم لێوەی مامۆستای چاوت خۆش بێ یاڕەبی. فرۆشی پێی ئەڵێی چەند؟ نرخەکەت دیاری کردووە؟ نرخیم جارێ لەسەر دیاری نەکردووە چونکە بەگوێرەی نەجاحەت و دیزاینی شتەکە نرخ دیاری دەکرێت لەوانەیە کاڵایەک تێچوویەکی کەمی هەبێ بەڵام نرخێکی زۆری بەدەست بێنێت و هەشە نرخێکی زۆر تێچووێکی زۆری تێچووە بەڵام نرخی خۆی ناکاتەوە ئەمەی من گومان دەکەم کە سێقات بیبڕێت. و پلانی داهاتوو چیە لە دروستکردنی ئۆتۆمبیلێکی تر یان گەورەتر لەو ئۆتۆمبیلە ئەکرێ پێم بڵێ پلانی داهاتوو چیە؟ گومانی تێدا نییە تازە ئەوە فکرەیەکە بووە بە واقع واتە دەتوانم ئۆتۆمبیل دروست بکەم ئەمەش فەزڵ و کەڕەمی خوایە بەسەرمەوە کەواتە هەر جۆرە ئۆتۆمبیلێکم پێویست بێ بۆ ڕایکردنی کارەکانم لە داهاتوودا ڕەنگە هەمان ئۆتۆمبێل دروست کەم بۆ پڕکردنەوەی پێداویستیەکانم و بەرنامەی داهاتووم ئەوەی کەوا لە خەیاڵمدا دەمێکە دەخولێتەوە دروستکردنی کارەبایە کارەبا دروستکەم بۆ ماڵەوە و فڕۆکەیەکی دروستکەم فڕۆکەیەکی گەشتیاری هەموو کوردستانی پێ بسوڕێمەوە ئەوە لە خەیاڵمدا هەیە و دەشتوانم ئایندەیەکی نزیک کار لەسەر ئەمە ئەکەیت یان جارێ تەنها چاوەڕێی ئەو کەسە کە لە ڕێگەی ئەم بەرنامەیەوە هاوکاریت بکەن و بۆی بتوانی ئەو خەون و خولیات بەدی بێنی؟ چاوەڕێی هاوکاری ناکەم. ئەمە خاڵێک و داوای هاوکاریش ناکەم ان شاء اللە بە کاتێکی نزیک و تێچوویەکی کەم فڕۆکە دروست ناکرێت بۆیە هەر کاتێک کە گونجا توانیم دروستی کەم بڵێ بێگومان فڕۆکەیەک دروست دەکەم. هاوکاریکردنی کەسانی وەک تۆ بەهرەمەند ئەمە لە هەموو وڵاتێک سوود لەو کەسانە وەرەگرن نەک بۆ دروستکردنی سەیارە بۆ دروستکردنی بچووکترین ئامێر نەک سوودیان لێ وەرەگرێ بەڵکو ئەبنە جێگای شانازی بۆ وڵاتەکەیان بۆ ئەو شوێنەی کە لێ ئەژن. هاوکاری کردنی کەسانی وەکو ئێوە دەبێ بە فەخر و شانازیەوە لایەنی دەسەڵاتدار یان لایەنی پەیوەندیدار بێنە سەرخەت و شانازی بە کەسانی وا بکەن کە بتوانن ئامێرێک بێنە جوڵە. جێگای شانازی مامۆستا دەست خۆش بێ ئەمڕۆ ماندوومان کردی. سایزی سەیارەکەمان کرد ناوی سەیارەمان کرد بەڵام با بزانین هەموو دروستکردنی ئەم سەیارەیە بە دیاریکراوی چەند کاتی ویست و چەند خەریک بووی بۆ دروستکردنی ئەم سەیارە بۆی بیهێنیتە جوڵە و بە شەقامەکانی حاجیاوا بسوڕێوە. تەبعەن ئەو ئۆتۆمبێلە لە ماڵەوە دروستم کردووە لە حەوشەی ماڵەوە پێویستی بە کارەبای حکوومی هەبوو کارەبای حکوومیش بەردەوام نییە بۆیە ئیشەکانی ڕادەگرتم یعنی ئەو مدەی کەوا خەریکی دروستکردنی ئەو ئۆتۆمبێلە بووم زیاد لە مانجێک ینی مانجێک و دە ڕۆژ تقریبن بەڵام حیسابی نیوەی بۆ بکە و نیوە کەمتری چکە کاتی ئیسراحەتی جیرانەکان ماڵەوەتان هاوکار بوون لە دروستکردنی ئۆتۆمبێلە؟ بەڵێ بەڵێ هاوکار بوون ماڵەوەش هەر هاوکار بوون و بە جۆرێک لە جۆرەکان ئەوانیش هاوکاریان کردووم و دەستخۆشیان لێ دەکەم و داوای لێبوردنیان لێ دەکەم کە وەکو پێویست نەپڕژامە سەر پێداوی پڕکردنەوەی پێداویستی ماڵەوە لە بەردروستکردنی ئۆتۆمبیلە بەڵام ئەوە شەر بۆ خزمەتی ماڵەوە دروستم کردەوە داوای لێبوردنێکی زۆر زۆر گەرم لەو جیرانانەم دەکەم کە بمە مای سەرێشە و بێزارکردن لە کاتی دروستکردنی ئۆتۆمبیلەدا لێرەوە لە خزمەتیاندا مەریشێکیان هەبێت ئیشی سنعات لە خزمەتیاندا دەبم بۆ قەرەبووکردنەوەی ئەو ئازارەی کە بەوانم گەیاندووە. زۆر سپاس. دەمەوێت بە لە کۆتایی بەرنامەکەی دەمەوێت پرسیاری وەت لێ بکەم هەموو کەس دەتوانێت ئەم سیارە تۆ لێ بخڕێت؟ نەخێر ئەمە وام دروست کردووە کە هەموو کەسێک ناتوانێت لێی بخوڕێ مەگەر فێر بکرێت بەڵام ئاسان دەتوانێت ئینشاءاللە فێر ببێ و لێی بخوڕێ. مامۆستا سوپاس ئەمڕۆ ماندوومان کردی قسەت هەیە قسەی کۆتایی مانایش پرسیارێک نەم کردبێت تۆ هەبێت و هەستەکەم سەد سیارەکە تۆزێک بەرزە. بەڵێ یاخوا بەخێر بێن سەر و سەرچاوانم بەڕاستی مەعنەویاتان بەرز کردمەوە هەستم کرد کەوا ماندوێتی ئەو مانگەم نەماوە گرنگیتان بە پیشەکەم دا ماندووبوونتان بەرز نرخاند دەست خۆشیتان لێ دەکەم نمونەتان زۆر بێت مۆفەقی دنیا و قیامەت بن. یاخوا هەر سەرکەوتوو بی. بەڵێ بینەرانی ئازیز ئێمەش بەو شێوازە هاتینە کۆتایی ئەم بەرنامەیە لەگەڵ مامۆستا بەڕێزا کە ئەو ئۆتۆمبێلەی لە ماوەی ڕابردوودا دروست کردبوو تاوەکو بەرنامەیەکی تر ماڵ ئاوا و خواتان لەگەڵ بیت.